جەستەم گەرم بێتەوە لە باوەشتا تێر بنوم جەستەم گەرم بێتەوە جەستەم گەرم بێتەوە. هەموو شەو تا بەیانی بە خەیاڵی تۆ ئەنووم هەموو شەو تا بەیانی بە خەیاڵی تۆ ئەنووم چاوم مەر لە ڕێگایە چاوم مەر لە ڕێگایە وێنەکەت لە نێو دەسوم ئاخ وێنەکەت لە نێو دەسوم وێنەکەت لە نێو دەسوم. بۆ ئەوەندە سەرسەختی ئەی خۆش نەشئەی شەوانێ بۆ ئەوەندە سەرسەختی ئەی خۆش نەشئەی شەوانێ بێ تۆی سەختە ئەمشەو وەر بە هیوای ژوانم دەسە ئازیز ڕێگەمدا بۆ ساتێکیش بێ دڵت لە باوەشتا تێر بنووم جەستەم گەرم بێتەوە لە باوەشتا تێر بنووم جەستەم گەرم بێتەوە جەستەم گەرم بێتەوە هەموو شەو تا بەیانی بە خەیاڵی تۆ ئەنووم هەموو شەو تا بەیانی بە خەیاڵی دوای جێڕاگرتن لە بەرهەمی هەموو شەو جارێکە سڵاوتان لێبێتەوە لەیلا خان و دەستان خۆش بۆ هەرسێکتان بۆ ئەو بەرهەمە کاک هەڵکەوت ئەکرێت لەسەر ئەو بەرهەمە کە هەمووان ئەزانین بەرهەمی تۆیە و تۆ ترش تازەش لە سەرەتاوە قسەت لەسەر ئەم بەرهەمە کرد کە لە کارکردنا چۆن مامەڵەت لەگەڵ کرد ئەکرێت بچینەوە جارێکە بچینەوە لای ئەم بەرهەمە شعرەکەی چێ بوو زۆرنیەتی ئەو یادگەرانەی کە لەگەڵ بەرهەمی هەموو شەوە تۆمارتان کرد لەگەڵی. دیارە شیعری ئەم گۆرانییە هی برای خۆشەویست کاک تارقی فەقێ عەبدوڵڵا بوو، شان بە شانی سروودی ڕێفراندوم کە ئەویش هەمان شاعیر بوو. ئەو بەرهەمە بوو کە یەکەمین کاری من و خاتوو مەرزیە فەریقی بوو کە دەست بەکار بووین لەو دوو بەرهەمەدا و ئەتوانم یادگە بڵێم یادگارێکی زۆر خۆشی لای من جێهێشت کە ئەو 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 ستایلی کە من حەزم لێ کرد وەکو مۆسیقا کاری لێ بکەم هەمان ستایل بوو کە مەرزیەخانیش ئاواتی گەورەی بوو بۆ ئەم کارانە و توانیمان لە ڕێی خۆشەویستی ئەو ستایل و ئەو کاری هونەریەوە ئێمە یەکتریمان وەکو دو هاوڕێیەکی نزیک خۆش بوێت زیاتر لە ناخی یەک نزیک بینەوە و بگاتە ئەوەی بڕیاری کۆتایی هەموو کارەکان بدەین کە ئێمە پێکەوە کار بکەین کە باش بوو دوا ینی بەرهەم و بڕگەی بەرهەمەکانی دیار بوو وەکو ئاواز کە من بووم یا وەکو کارێکی تر دەبایە من بڕیار لەسەر ئەو کاری بدەم کە بزانم بڵێم بیخوێنێ یا نەیخوێنێت ڕەئی منی وەرەگرت و هەر یەکێک لەو یادگارانەی کە لەلام هەیە ئاواتی مەرزیخان ئەوە بوو کە ڕۆژێ ڕۆژان. شعرێکی مەهاباد قەرەداغی بکاتە گۆرانی، یەکێک لەوانە بوو کە زۆر بە منی وتەوە، کاتە من ئاشنایەکی وام لەگەڵ خاتوو مەهاباد قەرەداغی نەبوو لە نزیکەوە، بەڵام لە ڕێی مەرزێ خانەوە ئێمە توانیمان یەکتری بە باشی بناسین لە نزیکەوە و کۆمەڵێ پرۆژەی باشی بۆ حازر کرد لەوانە سێ گۆرانی سێدەی یەکەم، گۆرانیکی کاتژمێری، هەروەها سرودی ژن کە تەواو کراوە و بەڵام بەداخەوە سەوتی لەسەر نییە و بەرهەمانە کۆمەڵێ بەرهەم بوون کە یەکێ لە ئاواتەکانی مەرزێ خان بوو کە بەڕاستی توانیمان کارەکەی بۆ بکەین و بەڵام بەداخەوە مەرگ ڕێگای نەدا بۆ مەرزێ خان. بەڵێ دوو پەیوەندی تەلەفۆنیم لەگەڵدایە ئەو پەیوەندیانە وەردەگرم پڕشنگ توانا لە سوید پڕشنگ توانا لە سوید ئەو کاتەت باش. پرشنگ توانا گۆرانی بێژ و هونەرمەند ئەو کاتەت باش. ئەو کاتتان باش. ئەو کاتەی تۆش باش فەرموو. بێت و ڕێزم بۆ گشت لایەکتان. سپاس. پێشەکی دەستخۆشی ئەو بەرنامەیەتان لێ دەکەم زۆر کە بە سپاس. بۆنەی چلەی خانمە گۆرانیبێژی کورد مەرزێ خان سازتان کردووە. ئەمەش خۆی لە خۆیدا ڕێزلێنانە لە هونەرمەندان بە تایبەتی هونەرمەندانی ژن. و خوازیارم ئەو ڕێزلێنانە خۆی لە پەیکەرێکی ئەو ژنە هونەرمەندە ببینێتەوە، چونکە بەڕاستی شایەنی ئەوە و زیاتریشە. خاتوو مەرزیە وەک ژنە هونەرمەندێک و پێشمەرگەیەک و خەباتگێڕێک خزمەتێکی زۆری بە گەلەکەی گەیاندووە و بە تایبەتی ئافرەتی کورد. داخەکەم کۆچی ئەو خانمە هونەرمەندە کۆچێکی لەپڕ بوو، جگە لەوەش گەورەی کەلێنێکی گەورەی خستە نێو هونەری کوردی کە زەحمەتە وا بە ئاسانی پڕ بکرێتەوە. خاتوو مەرزیە خانمێکی سادە و ساکار و قسە خۆش بوو، هەمیشە حەزی بە خزمەتکردنی میللەتەکەی بوو. بەڕاستی هونەر و هونەرمەند دوو چەمکی بەیەکەوە گرێدراون و نیشانەی پێشکەوتنی میللەتە، بۆیە بایەخدان بە هونەر و هونەرمەندان بەر لە کۆچی دواییان ئەرکێکی پیرۆزە و دەبێ دەزگا پەیوەندارەکان دەرک بەو ڕاستیانە بکەن و لایەک لە هونەر و هونەرمەندان بکەنەوە بەر لەوەی کۆچی دوایی بکەن. و مەرزیی خانمە گۆرانیبێژی کورد هەرگیز نامرێ و هەمیشە لە دڵ و دەروونماندا زیندووە. لە کۆتاییدا هیوادارم هونەرمەندی گەورەی کورد کاک ناسڕی ڕەزازی جگە لە ئەرکی ئەرکە هونەریەکەی خۆی، هیوا و ئاواتە هونەریەکانی مەرزیە خان کە مەرگ ڕێگای نەدات تەواویان بکات ئەو بە ئەنجامیان بگەیەنێت و ئەگەر ڕێم پێ بدەن هۆنراوەیەکی شاڵاو کە بە تایبەتی بۆ مەرزیەی نووسیبوو ئەگەر بتوانم بیخوێنمەوە بۆی. بەڵێ پرشنگ خان لەبەرئەوەی کە کاتی بەرنامەکەمان ڕوو لە تەواوبوونە بۆیەش زۆر داوای لێبوردن ئەکەین کە ئەکرێت بۆ دەرفەتێکی دیکە پەیوەندی تەلەفۆنیمان زۆر لەگەڵای و کاتێکی خۆش بۆ جارێکە بێت لەگەڵ ڕێز و خۆشەویستی بۆت سەفین ساڵحمان لەگەڵدایە لە هەولێر کاک سەفین ئەو کاتەی تۆ باش. کاتان باش شەوتان باش بێت. شەوی تۆش فەرموو. سڵاو خۆشەویستیم ڕەگەز جان دەستان خۆش بێ بۆ ئەو کارە لە جێی خۆی بوو وە سڵاو ڕێز و خۆشەویستیم بۆ لەیلا خان و بۆ مامۆستا سەید و بۆ کاک هەڵکەوت و سڵاو ڕێزی زۆر زۆر تایبەتم بۆ هونەرمەندی گەورەی کورد ناسری ڕەزازی و خانەوادە بەڕێزەکەی هەڵبەت من لە دوو دەقە ناتوانم هەموو ئەو خۆشەویستی و ڕێز و ئەو هەموو یاد و یادەوەریە جوانانەی کە لەگەڵ هونەرمەندی گەورە مەرزیەی ڕەزازی و هەموو ئەو ئیحساسە جوانانەی کە لای ئێمەی هونەرمەندان و ئێمەی دڵسۆزان بۆ هونەری ئەو هونەرمەندە گەورەیە بەڕاستی بەڵام تەنها ئەوە دەڵێم کە هونەری گەورە لە ئاسمانی هەمیشە پڕ لە ڕەنگی کوردستاندا من ناڵێم ئاوا بوو بەڵام هەمیشە بە پرشنگداری ئەمێنێتەوە ئەو هونەرمەندەی کە من بەر لە پانزە ساڵ بەو پڕی شانازیەوە دەڵێم ناسیم کە وەکو دایکێکی میهرەبان و وەکو کاک سەفین زۆر سپاس و کاتێکی خۆشت ببوورە لەبەرەوەی کە کاتی بەردەمەکەمان ڕوو لە تەوابوونە بۆیە ناچار دەکەین کە بتپچڕێنین لەگەڵ ئەو پەڕی داوا لێبوردن و ڕێز و خۆشەویستیم بۆ تۆ لەیلا خان ئەگەڕێمەوە لای جەنابت و لەو بێگومان وەک لە سەرتاوە باسمان کرد ئەو کۆمەڵە بیرەوەریانەی کە لەگەڵ تۆی تۆمار کردووە ئەشێت بیرەوەری زۆر زۆر بن و لە کاتی بەرنمەیەکی کورتە نەتوانین باسیان لێوە بکەین بەڵام جگە لەو بیرەوەریە نافیزیانەی کە خستمانە ڕوو ئەکرێت بیرەوەری فیزیایی بخینە ڕوو ئایا هیچ شتێکی بۆ نمونە کۆمەڵێک شت لەسەر مێزە داناوە و پێ ئەچێت ئەمانە کە لەسەر تاشەوە باست کرد کۆمەڵێک یادگاری گەورەی لای ئێوە بەجێهێشت بێت ئەکرێت باسی ئەم یادگارانە بکەیت؟ حەتمەن پێش ئەوە یەک شتم بەڕاستی لەبیر چوو کە باسی کەم ئەویش تقریبا دوو مانگ و نێو پێشەوە مەرزیە لە لامان بڕوات تەلەفۆنێکی بۆ کردم من لە سوید بووم بەڵام بەداخەوە کاتە بەڕێوە بووم بۆ فەڕەنسا نەمتوانی بوو تلفونەکەی وەربگرم پەیامێکی دانابوو بۆم ئێستش هەروە پەیامەکەی لە گوێمدایە جاروبار قاومیە کرد لەیلی گیان. پێگوتم لەیلی گیان ئەوە زۆر بیرتەکەم ئەوەی کێ لە بیرەوەریەکانە کە بەڕاستی پێم خۆشە ئەمشەو باسی کەم زۆر بیرتەکەم هاتوومەتەوە کوردستان کوردستان زۆر خۆشە سەوزاییە باخچەیەکمان دروست کردووە لە ماڵەوە باخچەکە مامر و کەڵەشێرمان تیا داناوە بە یادی کوردەواریەوە چونکە زۆر تاسە و تینی ئەوەی هەبوو. کەی دیتەوە؟ منیش وتم پێ پاشی کە ئەوەی کە کلیپەکەم تەواو بێ حەتمەن ئەگەڕێمەوە چونکە ئەو کاتە سەرقاڵی کلیپەکە بووم. کەوە بوو هاتمەوە بەڵام بەداخەوە بەهۆی کار و بار و ئەوانە نەمتوانی بچم. یەک شت پاشان زۆر بیرەوەری مەرزیە هەیە لە لای من لە سوێدە بەڵام ئێستا ئەوانەی کە بەڕاستی لە لامەوە پێم خۆشە لەگەڵ خەڵکە شەریک بین پێکەوە لە بیرەوەریەکانی مەرزیە و شتانێک کە لە لامە زۆر جار کە ڕۆشتم بۆ لای مەرزیە مەرزیە بۆنێکی تایبەتی خۆی هەبوو کە دەرگایە کردەوە کە باوشی ئەکرد پێمە ئەو بۆنەی هەمیشە لە یادمە نە تەنها لە یادی من لە زۆر یادی زۆر کەس کە نزیکی مەرزیە بووین باوشێکی گەرم کە دەرگایە کردەوە باوشێکی گەرم و بە بۆنێکی یەکجار نزانم چۆن باسی کەم بەڵام ئەو بۆنە ئەمەیە کە ئەمەوێ ئەمشەو بە بینەرانی بڵێم ئەم عەترەیە ئەم پەرفیمە پەرفیمی تایبەتی مەرزیە بوو کە تایبەت بەو بوو هەمیشە مەرزێ بۆنی ئەمەی لێوە هات. پاشان ئەمەشی بە یادگاری بۆ من هێنا لە سەفەرێکە ئەمە هەر هی ئەوە یادگاری ئەوە بۆ من کە هەروا دامناوە هەتا هەتایە ئەمێنێ. ئەمەش میدادی چاوێک بوو کەوا زۆر خۆشی ئەوی زۆر خۆشی لێ هات ماموڵەن ژن حەزی لە یەک سریشتی ئارایشیە ئەوانەی کە مەرزیە زۆری پێخۆش بوو ئەمە یەکێ لەوانە بوو بڕێ جار دانێکی هاوردەوە بۆ من دانێک بۆ خۆی کە ئەڕۆ ئەڕۆشت ئەیکڕی ئەمەش ئەگەر کامێرەکە باش نزیک کەنەوە خەتی چاوی مەرزیە بۆ ئاخر جارێکەوە مەرزیە چاوی بەمە ڕشتووە دیارە ئەگەر باش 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 نزیکی بکەنەوە جێگەکەی هەروا ماوە ئەوە خەتی چاوی مەرزیەیە کە بە من درایەوە بمبێ وەکو یادگارێک لە مەرزیە چکە ئەوە یادگاری هەردووکمان بوو بەڕاستی و زۆر شتی تر پاشان ئەمەیە کە بۆ جەژنی لەدایک بوونەکەی من بۆم کڕی ساڵی لەبیرم نییە دقیقەن چ ساڵێ بەداخەوە بەڵام ئەمەم بۆ کڕی ئەمەی هەمیشە لە ملا بوو زۆر ئەمەی لەلا خۆشەویست بوو ئەیوت پێم لەیلی گیان ئەگەر زۆر جاریش لێم دووری بەڵام ئەوە لە ملەکەم ئەزانم کە لێمەوە نزیکی ئەوانە شتهایەک بوون کە لێرە لە لام بوو لە کوردستان پێم خۆش بوو نیشانی خەڵکی بدەم و هاوبەش و شەریک بین لەو لەو یادەوەریەدا پاشان زۆر شتی تریش هەبوو بەڕاستی گۆرانیەکانی زۆر شتی تری مەرزێ بەجێ هێشتووە کە هەمیشە زیندوو ئەمێنێ هەمیشە لە لای من یەکێ وەکو یادەوەریەکی خۆش جار وا بوو دانیشتین پێکەوە زۆر شتمان باسە کرد یەکێ لە قسەکانی ئەوە بوو ئاخۆ لەیلا ئەگەر ڕۆژێ بمرم خەڵکی کورد چیم بۆ ئەکا چۆنە بێ ئەو ڕۆژەی کە هاتین تەرمەکەیمان هێنایەوە پێم گوت گوتم مەرزیە خەڵکی کورد ئەوەت بۆ ئەکا سەیرەکەی حتمما چاوت لێیە حتمما ئەبینی لە گۆشەیەکەوە ئەزانی کە خەڵک چۆن بە پەرۆشە بوو لە منداڵ و لە گەورە و لە پیر و لە نەوجەوان هەمووی پەرۆش بوون هەمووی چاو بە گریان بوون بۆ مەرزیە و ئەوە ئفتخار و سەربەرزیەکی یەکجار یەکجار گەورە بوو کە مەرزیە بە دوای خۆیان بەجێ هێشت و سەربەرزیەک بۆ خانەوادەکەی بۆ خوشک و براکەی ئێمە بەوەوە سەربەرزین و هەر لێرەوەشە و ئەو دەرفەتەم بۆ ڕوخسا ئەمشەو جێگەیە کە سپاس و قەدردانی هەموو ئەحزابەکان هەموو ڕێکخراوەکان بکەم کە لەو ماوەیە بەڕاستی زۆر دڵسۆزانە زۆر بە باوشێکی ئاوەڵەوە هاتن بەرەو پیری. ئەم مەراسمەی مەرزیەوە سارمۆنی بۆ مەرزیەکە گێڕدرا سپاسیانەکەم یەک بە یەک لەلایەن خۆم و خوشک و براکەمەوە هەروەها ئێمە نازانین بەڕاستی بە چ شێوەیەک جوابی محەبەتەکانی هەموو لایەک بدەینەوە بەڵام ئەوەنە ئەڵێن کە مەرزیان سەربەرزتر کرد زۆر زۆر سپاسیان لەیلا خان بۆ ئەوەی کە هەر لەناو خانەوادەی ئێوە بوەستین ئەگەڕێینەوە جارێک کە پەیوەندی تەلەفۆنی وەردەگرین نەهریە فەریقیمان لەگەڵایە کە خوشکی خاتوو مەرزیە خوشکی ئێوەشە نەهریە خان ئەو کاتەی تۆ باش مهری نەهری مهری مهری فەریقی ببورە ئەو کاتت باش. بەڵێ بەڵێ. ئەو کاتەت باش مهری فەریقی گوێمان لێتە بفەرموون. سڵاو بۆ ئێوەی ئازیز. زۆر سپاس. مەرگی مەرزیەی ئازیز و خۆشەویست دوایی کرد. من خوشکی مەرزیەم لە سنە و پەیوەندیم هەیە. ویستم بە بۆنەی چلمین ڕۆژی لەدەستدانی مەرزیەی ئازیزمان بە تەواوی خەڵکی کوردستان و تەواوی کاربەدەستانی هەرێمی کوردستان سەرخۆشی بکەم و لەم کۆسپەدا هەموویان بە یەکجاری ئێمەیان سەربەرز کرد دیسان سەرخۆشی بکەم و سوپاسی فراوانیان بکەم لەلایەن خۆم و بنەماڵەکەمەوە و بڵێم مەرزیە ژنێکی تێکۆشەر تێگەیشتوو لە هەموو بوارەکان و یاریدەری هەژار و چەوساوەکان بوو و دنیایەک ئەشق بەرانبەر بە یەکەم کوردستان و دووهەم کاک ناسر و منداڵەکانی هەروەها ئێمە خوشک و براکان بە تایبەت بۆ لەیلا بۆ لەیلا دایک خوشک بوو و هاوکاری هونەری بوو دڵسۆز بوو بۆ هەمووان هەزاران داخ بۆ مەرگی مەرزی ئازیزم ناتوانم و نازانم هەستی خۆم بەرانبەر بە خەمە گەورەکە خەمی گەورەی لەدەستدانی مەرزیە چۆن دەرببڕم. ناتوانم بڵێم تۆ نامری چاوەکانم لەسەر عەرز و لە ژێر گڵکۆ لەگەڵمانی تۆ نامری مەرزی گیان ئیتر نازانم چی بڵێم پاش چلمین ڕۆژی مەرگی مەرزیەتان بەم بەرنامە جوانتانە بە ئێمە جارێکی تر کوردستانی ئێراق و خەڵکی کوردستانی ئێران بە تایبەت ئێراق ئێمەیان بەڕاستی سەربەرز کرد. بازم سپاس و دیسانەوە سپاسی وەکوو نازانم بڵێم سەری توازع نادەنوم. بەرانبەر بە ئەو هەموو خۆشەویستی و ئیحترامە کە بۆ مەرزیە خوشکی منتان دانا زۆر زۆر سپاس جارێکی تر لەیلا گیان پێت ئەڵێم کە سەرخۆشیت لێکەم بۆ مەرزیەی ئازیز کە لە دەستم ناتوانم بە کاک ناسریش سەرخۆشیەکەم منداڵەکانیش هەروا ئیتر نازانم چی زۆر سپاس. مەهری فەریقی لە سنە دووبارە ڕێز و خۆشەویستی بۆ ئێوە. پەیوەندێکی تەلەفۆنیمان لەگەڵایە تارقی فەقی عەولا عەوڵا ببوورە کاک تارق لەبەرەوەی کە کاتی بەرنامەکەمان ڕوو لە تەوابوونە بۆیەش ئەگەر بە کورتی لەگەڵمان بی کاک تارقی فەقی عەوڵا ئەو کاتە دۆ باش کاک تارقی فەقی عەوڵا بەڵێ قوربان. ئەلو جێمان لێتە ئەو کاتت باش. ئەم کاتەت باش. ئەو کاتەی تۆش. سەرەخۆشی خۆشم ڕادەگەیەنمەوە. ئەوەی من دەمەوێت بیڵێم بەڕاستی نەسیب فەرێتی ئەوی شازن پێشڕەو بوو لە گۆرانی کوردیا و ئەوی منیش لە نزیکەوە ئاگادار بووم بە نیاز بووم شۆڕشێکی دینی خوازی لە گیانی دەری گۆرانی کوردیدا بێتە ئاراوە. مەرزی فەرێتی هەندە قاڵ دەبوو لەناو ئەو وشانەی وەکو تێکست یان شعرێک بۆ گۆرانیی ئامادە دەکرا وات دەزانی حەبیبەیە و حەزرەتی نالی مژدانەی لەدایکبوونی شیعری کوردیی پێهێنا. لە ڕاستیدا مەرزیەخان هێندەی تر شیعری لای من خۆشەویست کرد. من ڕاستە شیعرەکانم وەکوو کۆرتەیەک سەیر دەکەم، بەڵام کاتێ مەرزیەخان بە دەنگی خۆی دەیچڕی هێندەی تر دەیڕازانەوە. دیارە ئەو پەیوەندیە تەلەفۆنیمان پچڕا لەگەڵ داوای لێبوردنمان لە پچڕانی ئەو پەیوەندی تەلەفۆنە هێژیان لێرەوە ئاگادارتان ئەکەینەوە کە پەیوەندی تەلەفۆنی لە مەودوا ڕائەگرین لەبەرئەوەی کە کاتی بەرنامەکەمان ڕوو لە تەوابوونە لەگەڵ ئەوەش کە داوای لێبوردن لە هەموو ئەوانە ئەکەین کە لە پشت هێڵی تەلەفۆنین یان ئەوانەی کە ئێمە زەڕەر و پەیوەندیان پێوە بکەین وەکو. کەژاڵ ئەحمەدی شاعیر لە سلێمانی کە بەشێکی زۆری لە شعرەکانی بۆ خاتوو مەرزیە داناوە لەگەڵ خاتوو جەمیلە و کۆمەڵێک لەوانی تریش کە هاموشویان لەگەڵ بەڕێز مەرزیە فەریقیا هەبوو لەگەڵ داوای لێبوردنمان کە ناتوانین پەیوەندیان وەربگرین یان پەیوەندیان پێوە بکەین جارێکە ئەگەڕێمەوە لای ئەو میوانە بەڕێزانە و لە لەیلا فەریقیەوە دەست پێ ئەکەمەوە بە بۆنەی پەیوەندیەکەی مەهریە پاش ئەو پەیوەندی مەهریە بێگومان کۆمەڵێک شتان بیر دەخاتەوە بۆ نمونە سەردەمی منداڵی و کۆمەڵێک لەو شتانەی کە ئەشێت لە زاکیرەتان جێگای گەورە و قوڵ و پڕمانا بن لە پێ لە پاش کۆمنتاری ئێوە پاش ئەو پەیوەندیە چی ئەبێت؟ لە ڕاستیە ئەو یادەوەریانەی کەوا من هەمە لە مەرزیە دەورانی منداڵیم بەداخەوە لەبەر ئەوەی کە ئێمە لە یەک دوور بووین من و مەرزیە زۆر خاترەیەکی وام نییە بەڵام هەمیشە لە لایەنی هەر ئەو خودی ئەو خوشکمەوە میهری کە ئێستا تەماسی گرت لە لایەنی خوشک و براکانی ترمەوە مەهینی خوشکم ئەسعەدی برام مەسعودی برام زۆر جار باسی خاتراتی دەورانی منداڵیانە کرد کە چەندێک مەرزەی خوشکم شەیتەنەتێکی شیرینی هەبووە لە دەورانی کچێتیتا لە دەورانی منداڵیدا کە عاشقی هونەر بوو و عاشقی گۆرانی خۆندن بووە هەتا زۆر جار وا بووە کە ماڵەوە نەک دایک و باوکی خۆم بەڵام کەسانی دەوروبەر پێیان خۆش نەبووە کە مەرزیە گۆرانی بڵێ بەڵام مەرزیە هەر سەرڕای ئەوە هەوڵی خۆی داوە و ڕۆشتووە لە بەرنامەکانە بەشداری کردووە و من بەڕاستی ئەوە دێن زیاتر دێتەوە یادم کە مەرزێ بۆ ئێمە سمبولێک بوو بۆ هەموو خوشک و براکان سمبولێک بوو لە خۆشەویستی لە وەفا لە مهر و محەبەت بەرامبەر بە خوشک و براکەی بەرامبەر بە زۆر شتی تر بەڵام کە بگەڕێمەوە سەر تایبەتی بە تایبەتی خوشک و برا مەرزیە جێگای دایکی ئێمەی هەبوو وەکو بەس خوشکێکی گەورە نەبوو چکە منداڵی گەورە بوو لە ماڵە بەڵام جێگای دایکی بوو بۆ ئێمە بە تایبەتی من یەکێ چونکە دوایەوە پێش پاشەوەی کە ڕۆشتمەوە ئوروپا ئەو کاتە مەرزیە دەقیقەن ئەو نەقشەی دایکی بۆ من ئیفا کرد زۆر جار کە ئەڕۆشتم ئێواران حتا زۆر جار بانگێ کردم ئەیوت ڕۆڵە گیان وەرە نانەکەت بخۆ نانی دروستە کرد بانگێ کردم ناوەکەشی ناوت ئەیوت دەوەرە ڕۆڵە گیان نانم داناوە آخر نانەکەت بخۆم وت ئاخرە بێ بڕۆم بە پەلەم ئەیوت نا ئەگەریش ئەڕۆی بەشمی ئەپێچاوە لە شوێنێک دایەنا لەگەڵ خۆم بمبردبایە یانێ هەموو غەمی بەڕاستی جیا لە مەسەلەی منداڵەکانی کە چەنێ بۆی خۆشەویست بوون و هەروەها مەسەلەی خانەوادگی خۆی بەڵام لەگەڵ ئەوەشا هەموو خەمی خوشک و براکەی بوو و پاشانیش لەوە گەورەتر میلەتەکەی خەڵکی خۆشەویستی کوردستان زۆر شت هەیە کە بەڕاستی ئێستا من نازانم لە چیانەوە باسکەم چکە زۆر جزئیات هەیە زۆر شتی خاتراتی زۆرمان هەیە پێکەوە بەڵام زۆر جاریشێ کرد بە شۆخی وت پێم تەلەفۆنی کرد هەستە بێ بۆ ئێرە منیشم وت مەرزی ڕێگام دوورە ناتوانم ڕێگاکەمان زۆر دوور بوو ئەیوت بەخوا ئەگەر نێت ئەوە دۆڵمەم دروست کردووە بەشت دانانێم ئیتر منیش هەر لە زەوقی ئەوە کە دۆڵمەیە یەکسەر دەرەچووم دۆڵمە و کفت و شۆروە یانێ ئیتر هەر کاتێک ئەوەی دروست کرد باە من مەشیای لەوێ بوومایە یان بەشی دانام بەس زۆر جارەگەر بیوستای من لەوێ بوومایە ئەیوت ئەگەر نەی بەشەکەشت دانانێم یانە ئیتر مەجبور یەکردم بڕۆم پاشان کە ئەڕۆیشتم دانیشتم پێکەوەی شەویش یەکسەر مەڕەوە زۆر جاران کە منداڵەکان لە سەفرا بوون یا کاک ناسر لە سەفرا بوو من و مەرزێ پێکەوە خەڵوەتمانە کرد دانیشتین گوێمان لە گۆرانیە گرت گوێرمان لە قسەکانی یەکترە گرت زۆر بیرەوەری خۆشم بەڕاستی هەیە لەگەڵ مەرزیا نازانم لە کامیانەوە باس کەم. بێگومان ئێمەش هەموو حالەتازانین کە لە هەر وەک لە سەرتاش باسم کرد لە کاژمێرەکە ناشێت تۆ تێکڕای ئەو بیرەوەریانە باس لێوە بکەی یان بەشێکی بچووکی لەو بیرەوەریانە باس بکەین ئەگەر ئێمە بەڵێ. شتێک باس بکەم بەڕاستیش پێویستە باسی بکەین بەڕاستی 27 خەرمانان بۆ کاتێک کە ئێمە لە ستۆدیۆ چوارسرا خەریک سەرقاڵی چوار گۆرانی نوێی مەرزیە فەریقی بووین لە ڕێگای مامۆستا هەڵکەوت کە درا بۆ مامۆستا دل حوسێن کە کاری هونەری بۆ ئەنجام بدات ئیتر ئێمە track ی کەماناتمان دەخستە سەر بەڕاستی یعنی ئەو لەحزەیە زۆر زۆر ناخۆش بوو ئێمە لەو لەحزەیە کە ئێمە لە ناو ستودیۆ بووین خەریکی تۆمارکردنی گۆرانیەکان بووین بە تراکات ینی track ی کەمانەکان بخینە سەر لە پڕێکە برادێک پەیوەندی بە ئێمەوە کرد وتی کاک سەید ئەحمەد هەواڵێکی زۆر ناخۆش نیشتم خێر ڕاستی من موچرکەیەکم هاتە قەلبی وتم خێر چیەوە وتی وەڵا بەداخەوە مەرزی خانم کۆچی دوایی کردووە یعنی کات و لەحزەیەکی زۆر زۆر ناخۆش بوو ڕاستی من ینی ڕاستن پەنجەم لەسەر ژێی کەمانەکەم وەستا ڕق بوو تا فترەیەک ئیتر بەڕاستی لەو کاتێک کە پێ دقە دە دقێک چارێکێک دڵنەوای یەکترمان دەدایەوە مەسەن دڵ یەکترمان دەدایەوە وتمان بداخەوە باس و خبرە ناخۆشەمانە کرد ئیتر ئێمە کۆڵمان نەدا هەر بەردەوام بووین وتمان ئەبێ لەسەر وەسێتی خۆی و کە کارەکان ئەبێ بە ئەنجام بگەین ئەبێ تەواوی کەین ئیتر لێرە ئێمە ڕاستی کارەکەمان شتە شتێکم بیر دێتەوە کە ئەویش ئەو پەیوەندی قوڵەی نێوان کاک هەڵکەوت و مەرجی خانمە کە لە دواز بە کتوپڕیەوە لە 12 ڕۆژی دواتر کە بەر لە وەفاتی پەیوەندی زۆرتان بەست و ئەوەی کە ئێمەش ئاگادارین لە قسەکانی تۆ بە دیارەکەوت کە ئاخر پەیوەندی تۆ لەگەڵ بەستۆ لەسەر ئەم ئەم کارە ئەکرێت ئەمە باس بکەین. دیارە دوانزە ڕۆژی بەر لە کۆچی دوایی دوانزە ڕۆژ لە کاتی تۆمارکردنی ئامادەبوونی کارەکان پێش سەفەری میسر دوانزە ڕۆژ ڕۆژانە پێکەوە بووین و خەرێکی پرۆڤەکردن بووین و دوای کردنی نەشتەرگەریەکە شەوانە لەو نەخۆشیە لەگەڵ ئەو نەخۆشیە تەلەفۆنیەن پرۆڤەمان لەسەر گۆرانەکانە کرد بە تەلەفۆنی ئێمە زۆری پەیوەندەکانمان زۆر کات بە تەلەفۆن بوو کاتێک بوارمان نەبوو هەموو کاتێک یا ئەو بێتە ئەڵمانیا من بچمە سوید بە تەلەفۆن هیمانە کرد و دوا تەلەفۆنیش کە من لەگەڵم کرد پرۆڤەی گۆرانی هاژەی سۆزی خاتوو مەهاباد قەرەداغی و شەرمکەی خاتوو کەژاڵ ئەحمەدمان ئەکرد لە دە سەعات پێش کۆچی دوای خاتوو مەرزیە کە شەوی حەڤە لەسەر 18 دوانزە و نیوی شەو نزیکەی 32 دقیقە قسەمان کرد پرۆڤەمان لەسەر گۆرانیەکان کرد بەڕاستی نازانم یانی یادگاری ئەوەندە زۆرە من ئەوەندە ئەڵێم ناسینی بڵێ بڵێ یادگاریەکان زۆرن بێگومان ناسینی من و خاتوو مەرزیە ئەکاتە کۆمەڵێک هەنگاو و مەراحل ئەبڕێت کە یەکەم جار ناسین پاشان نزیک بوونەوە پاشان کارکردن کاری هونەری پاشان تێگەشتن لە یەکتری پاشان خۆشەویستیکی لە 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 ڕێی هونەرەوە پاشان نزیکی هەستمان هەتاکو وامان لێهاتبوو مناڵەکانی و خاڵە فەخرە و نزیکانەکانی کە ئەزانرا ئێمە ڕۆژ نەبوو پەیوەندی تەلەفۆنی گەر بۆ سەلامێکیش بێت لە یەکتری نەکەین پاشان یەک کچێکەش حەزم کرد ئاماژەی پێ بم یەکێ لە تازەگەری خاتوو مەرزی ئەوە بوو هەمیشە حەزیە کرد کارەکانی تازەگەری بێ بۆ نمونە هەمیشە داوای لێکردم کە شاعیری گۆرانیەکانی با بێتە ئافرەت هەر یەکێ لە ئاواتەکانی ئەو بوو کە شاری خاتوو مەهاباد قەرەداغی و خاتوو کەژاڵ ئەحمەد بکا لەو دوو بەڕێزەشەوە زۆر نزیک بوو کە من ئەزانم زۆری خۆش ئەویستن تا یادگارێکی بچووکی هەیە شارەکانی خاتوو مەهاباد کاتێ پرۆڤەم پێ کرد ئەیوت نازانم هەڵکەوت کەوتمەتەوەی شک لە مەهاباد دەکەم ئایا چۆن بە ناخی هەستی من ئەوەی کە من ئەمەوێت تەرحی کەم دیارە یادگاریەک و کۆمەڵێک شت لە لای خۆی هەیە و لە ناخی ئەو شعرانەدا هەبوو دەویت کە کەوتومەتە شک لە خاتوو مەهاباد چۆن بەو مەنتیقەی ناخی من ئەنووسێت هەمان شێوەش لەگەڵ شاعیرەکانی کە و خۆشەویستێکی تایبەتی هەبوو بۆ خاتوو مەهاباد و کەژاڵ ئەحمەد. لەبەرئەوەی کە بەرنامەکەم ئەو جارەی بەڕاستی ڕوو لە تەواوبوونە بۆیەش لە دوا پرسیاردا ئەمەوێت لە زۆر بە کورتی ئەگەر قسە بکەین لە لەلا فەریقیەوە بە پرسیارێک دەست پێ بکەم لای ئێوەش بە دواوتەتان بەڕاستەکەی ئەویش لای تۆ بەوە دەست پێکەم کە ئایا تۆ ئامادەی گۆرانیەکانی ئەو بڵێیتەوە یان باشتر بڵێم تۆ ئامادە باشی ئەوواکەیەک یان چێن ئەوانەی کە گۆرانیەکانی مەرزیە فەریقی ئەڵێن و ئایا پاش مردنی مەرزیە فەریقی تۆ ئامادەی بە گوتنەوەی گۆرانیەکانی ئەو؟ بەڵێ دیارە من کاتی کە مەرزی تازە فەوتی کرد ئەو شتەم ئیعلان کرد بەڵێ وتم کە وەکو وەفایەک وەکو خۆشەویستیەک بۆ مەرزیە حازرم ئەرکی سەرشانی خۆمی ئەزانم بە وەزیفەیەکی خۆمی ئەزانم کە ئەو کارە جێبەجێ کەم بەڵام لەگەڵ ئەوەشا هەرچەندە کاک ناسر بۆ خۆی هەر لە ڕۆژانی یەکەمەوە ئەو داواکاریە لە من کرد کە وتی لەیلا گیان هیوادارم نەیڵی گۆرانیەکانی مەرزیە بێناس بکەون. بەس لەگەڵ ئەوەشا تەسمیمگیریەکە ئەمێنێتەوە بۆ ئەو کەسەی کە گۆرانیەکانی داناوە کە کاک هەڵکەوتە ئەو بڕیارە پێم خۆشە کاک هەڵکەوت بیدات بزانێت کە چ کەسێک شایانی ئەوەیە لە بواری هونەریە و لە بوارەکانی ترە بتوانێ ئەو گۆرانیانەی مەرزیە بڵێتەوە من پێم وابێ ئەوەی کەوا کاک هەڵکەوت و ئایلەکەی تەسمیم بگرن لەسەری ئەوەش ئەوپەڕی خۆشحاڵی و خۆشحاڵی منە بەڕاستی بەس لەگەڵ ئەوەشا من ئەو ئامادەگیەم دەربڕیوە و پاشانیش ئەمێنێتەوە سەر کاک هەڵکەوت وەکو ئاهەنگسازێک بیەوێ گۆرانیەکان بە کێ بدە. بەڵێ زۆر سپاس و خۆشەویستیم بۆ تۆش کاک سەید ئەحمەد لە دوا وتەدا هەرچەند لەوانەیە زۆر قورس بێت ئەو مبەرراتە لا ببەین کە زۆر قورس بێت لە دوا وتەدا شتێک بڵێ بە بیرۆکەی خۆمەوە ینی بە هەستی خۆمەوە دوو دەنگی بڵێن هاوجووت و دوو دەنگی لێکوەشاوە ئەوەی خاتوو مەرزیە و هونەرمەندی گەورە مامۆستا ناسری ڕەزازی بە لەدەستدانی خاتوو مەرزیە هیوادارم مامۆستای گەورە ناسر ڕەزازی زیاتر برەو بە کارەکانی بدات و بەردەوام بێت لەسەر کارە هونەریەکانی خۆی و و هەروە ئەو سێدەی کە تۆماریش کراوە و حەزەکەم کە نزیکترین کەس لە خۆی کە خوشکێتی بەڕاستی خاتوو لەیلا فەریقی بتوانێت گۆرانیەکان زۆر بە جوانی ئەدا بکات و گۆرانیەکان تۆمار بکات ئەوە زۆر سپاس بۆ تۆش کاک هەڵکەوت لە دواوتەدا. بەڵێ دیارە وەکو وتراک و شێوازێکی تەقلیدی سەختە کۆتایی هێنان بە وشەیەک کە پڕ بە پێزی کە خاتوو مەرزێ فەرەقی بێت دیارە ئەوە یەکێکە لە هەرە گرفتە گەورەکانی من چکم یەکێ بوو لە ئاواتە گەورەکانی من کە ئەم بەرهەمانە بێتە بەرهەم ئەو ئاواتی گەورەی خاتوو مەرزی فەرقیە من وەکو مافێکی یاسایی پرسم بە شاعرەکانیش کرد هەموو بەڕێزەکانی کە بەشدار بوون لەم پرۆژەیەدا کە پێیان خۆشە کێوی ئەو گۆرانێ بڵێتەوانێ منیش لێرەوە داوا ئەکەم یعنی ئەو کەسە حەزەکەم من کە ئیختیاری بکەم و بەشداربووانی شاعیریش کە لەو لەو هەڵوێستەدا کە بە مافێکی حەق و ڕاستی بدرێتە ئەو کەسەی کە بوترێ هێشتا من هێشتومەتەوانێ بۆ ئەوەی کە بنەماڵەکە وەکو خۆیان ئارامیەک پەیداکەن لە دوای ئەو ناخۆشیە پێم خۆش بوو مناڵەکانی بەشدار بن لەوەی ئەوانیش ئیختیاری ئەو کەسە بکەن کە کێ بێ ئەم گۆرانیانە بڵێتەوە و هەروە بە بەشداری کاک ناسری ڕەزازیش برای خۆشەویستم کاک ناسر کە دانیشین پێکەوە ئێمە بڕیارێک بدەین هیواداریشم ئەو بەرهەمانە وەکو خاتوو مەرزێ کە زۆری خۆش ئەویست و ئاواتی من بوو بێگومان منیش زۆرم خۆش ئەوێت کە بتوانین کەسێک پەیداکەین ئەو کەسە بێت نزیک بێت لەو لە هەستی ئەو لە دەنگی ئەو بتوانێت ئەو ئەرکە مێژوویە بگرێتە ئەستۆ و بگەینتە ئەنجام. هەڵکەوت زاهیر ئاوازدانەر و بەڕێوەبەری بەرهەمی مەرزیە خان و هەروەها لەیلا فەریقی هونەرمەند و خوشکی مەرزیە لەگەڵ سەید ئەحمەد ڕوانزی دۆست و هاوکاری مەرزیە خان جارێکە ڕێز و حورمەتم بۆ ئێوە کە لە ستۆدیۆ ئامادە بوون لەگەڵ بەر لە کۆتایی هێنانی پڕۆگرامەکەمان جارێکە داوای لێبوردنێکی زۆر لەو کەسانە ئەکەین کە لە پشتەوەی هێڵی پەیوەندی بوون و زەختێکی زۆرمان لەسەر بوو بەڵام لەبەر نەبوونی کاتەکە نەمانتوانی پەیوەندیان لەگەڵ بکەین لێرەشەوە بە کۆتایی بەرنامەکەمان پاش کۆتایی هێنانە بە کلیپێکی لەیلا فەریقی ببورن مەرزێ فەریقی کە لەلایەن سەتەلایەتی کوردستانەوە ئامادەکراوە دوای ئەم کلیپە ئێمەش دێینە کۆتایی ئەم بەرنامە تا بەرنامەیەکی تر هەر شاد بن و چراتان ڕۆشن.